یەک کرۆمۆسۆمی زیادە تەواوی ڕێڕەوی ژیانکردنێک دەگۆڕێت، بەڵام بەهۆی ئەوەی کە ئێمە بەشی پێویست هۆشیاریمان نییە دەربارەی، بۆیە زۆر جار لە کۆمەڵگا دەیانشارینەوە. بەڵام داون سیندرۆم تەنها بەشێکی بچووکی ژیانی ئەوانە. چیرۆکی ئەمڕۆمان نموونەی ئەوەیە کە توانای تایبەتی و بیرکردنەوەی تایبەت بە خۆیان هەیە. ڕۆیای جوان وای کرد کە چیتر داون سیندرۆمەکان لە نێو کۆمەڵگادا نەشارنەوە. بینەری بەرنامەی پەیبەر بن تاوەکو گوێبیستی ئەو چیرۆکە جوانە بین و ئێمەش بزانین دەتوانین لە داون سیندرۆمەکانەوە چی فێر بین. سڵاو چۆنی؟ ئەحواڵت چۆنە؟ قوربانێ. قوربانێ بم. چۆنی؟ دەنگ و باس چۆنە؟ باشم. خوا بەخێر بە ماڵ خۆتان. ماڵی خۆمانە؟ ئەی چییە؟ دەی باشە پێشکەوە ساحێب ماڵی. ساقەو بم. چی من بە ساقەو بم؟ ئەدی بۆم بکەرەوە ئێستا. ئاوا؟ ئاوایە؟ ئاوایە. بسم الله. بۆی جوان بین. ئەمە جوانە؟ ئەی جوان نابی؟ سپیم ئەڵا. ئەی تۆ خۆ سپی. ئەوە چییە؟ تازەیەکە ناسن؟ چەندێکە بێکتان نەبینیوە؟ لە سەرەکە. یەک ساڵ. ئەڵا. ڕویا لە 2000 لەدایک بوو، یعنی کاتە ناو ماڵمان و یعنی وەک بڵێ بەرەکەتێک لەگەڵ خۆیان هێنا، بەس کەسێ بوو یعنی وەک بڵێ توانای هەنیشتی نەبوو لە مناڵیەوە، چونکە چەند نەخۆشیەکی بۆ شتانە ئەوانەی تێپەڕان، ینی گشتی بە سەریا سەرکەوت و هیچ کێشەیەکی نەما لە ژیان. بەس کەسێ وەک بڵێ حەزی ناکرد ینی مەسەەن زۆر تێکەڵ خەڵک بێ، ئیتر یعنی وای لات فترێ خەڵک بە چاوێکی ترۆ سێریە کردو یا وەک گاڵتە جاریە، ینی خۆتەزانی ئەو نەوانە وامان لی ناگر شەرم کا لە هیچ شتێک. بەس هەر تەنیا بوو، هەر حەزی ناکرد کەس ببینێ، حەزی بە قەرەباڵغی نەبوو، وسکتە بوو. ئیتر لە سوتفەیەکە یعنی تەسویرێکم کرد کە دامنا بڵاو بوو، کاردانەوە زۆر زۆری هەبوو. قسەکە زۆر خوب بەدڵم بوو. باش بوو؟ ئاوە زۆر باش. هەر وەک مناڵێکی ئاسایی یعنی کە لە سکما بوو اعتیادی چەند جار سۆنەرشتم کرد، هیچ نەیوت یعنی شتێکێتی یان خەلەلی هەیە یان شتێ. بەس کە دوایی کە بوو لە نەخۆشخانە ئیتر نازانم من خۆم یعنی یەکەم جار نەمزانی کە ئەو نەخۆشیەی هەیە، باوکی ئەیزانی بەس بە منیان نەوت. کە بوو بە 40 ڕۆژ ئیتر هین بوو تەنگە نەفەس بوو تۆزێ، کە بردمە دکتۆر وتی وەڵایی ئەم کچە ئەو نەخۆشیەی هەیە داونی هەیە لەگەڵ دڵیشی دوو کونی لێیە. ئیتر یەعنی وەک بڵێی سەدمە لێمی دا لە پێشا نەمزانی یەعنی دوو سێ ڕۆژ ئاگام لە خۆم نەبوو چەند دکتۆرم پێی کرد. لە پێشا ئەوەنە نامەبردە دەرەوە یەعنی بۆ ئەم لا و بەو لا خۆم هەستمە کرد یەعنی ئەموت نەکوم گاڵتەی پێ بکەن یان شتێ. بەس دوایی کە ئیعتیادیە یەعنی ئیستا بە هەموو شوێنێکا ئەڕا هینم نییە گوێم لێی نییە یەعنی ماشەڵا کچێ عاقڵە و کچێ ڕێک و پێکە و گوێگیرە و زۆر موتیعە، دایک و باوکی زۆر خۆشەوێ خاستەن کە باوکی دێتەوە چێتە پیریەوە. قوربانی بم ڕۆی گوڵ. دە عەزمان دایکم خۆشەوێ لەگەڵ باوکم. قوربانی. دە عەزمان زۆر. قوربانی بم. یەک دوو سێ ڕێکات. من 16 ساڵم، 16 ساڵ. ڕۆیە جەباری. وەڵا بخۆم سێ هینەکەم یوتیوبەکەم بخۆم گوانێدم کایەکەم. وەڵا زیاتر هەپیاخەکەم هەپیاخ نعم دۆما هەپیاخ سیر تۆزێ ئاو تێکەی لەگەڵ سیرەکە. برنج. برنج. گڵامێو پیاز و گۆشت و بیانجان. زۆر خۆشحاڵ بین لالا خان بۆم دەرفەتە، زۆر سپاستان ئەکەین. حەزەکەم بەردەوامی بە چیرۆکەکە بین لە دوای ئەوەی کە زانیتان ڕویا تووشی با بڵێن بە داون سیندرۆمەوە لەدایک بووە و دوای ئەو گۆشەگیری کە پیتەی پەڕان، ئێوە چۆن توانیتان دەستی بگرن و دووبارە بخەن ناو کۆمەڵگا؟ وەڵایی. لە ماڵەوە ڕەفتاری چۆن بوو؟ وەڵایی باش بوو هیچ ڕەفتاری ناشرینی نییە یانی بڵێی مناڵێ فەقیر ڕێک و پێک یانی هیچ مشکیلەی نەبوو هیچ هیچ زۆر باش بوو. باش وتی یەکێک لە گرفتە گەورەکانی ئێمە ئەوەیە زۆر جار ئەو منداڵانەی هەر بە شێوەیەکی گشتی لە جیهانیشە ئەو منداڵانەی کە داون سیندرۆمیان هەیە هەمیشە بە کەیف و خۆشین حەزیان لە گاڵتە و پێکەنین و حەزیان لەوەیە کە خەڵک لەگەڵیانا بکرێتەوە و کۆمەڵایەتی بن ئێوە ڕووبەڕووی چ گرفتێک بوونەتەوە کاتێک کە ڕوویا تێکەڵی نێو کۆمەڵگا بووە کە هەندێک بۆ نمونە خۆشی خۆی دەرەبڕێت؟ وەڵایی کە خۆشی خۆی دەرەبڕێ خەڵک بە عەکسەوە لەگەڵیەتی قسەی پێ ئەکەن یان ئەڵێن ئەمە بۆ وایە و ئەمە ئەم هەڵەپەڕێ و نازانم ئیتر قسەی ناشرین ئەکەن ئێم من خۆم زۆر شەخسی خۆم پێم ناخۆشە چونکە ئەمش هەر وەک مناڵێکی ئاسایی وایە حەزەکا وەک خەڵکی بۆ خۆی خۆشی خۆی دەربڕێ هەڵپەڕێ بچێتە ئەملا بچێتە گەڕیان. بەڵام ئێوە هەرگیز ڕۆژێ بیرتان لەوە نەکردۆتەوە کە بۆ نمونە بیشارنەوە لە چاوی کۆمەڵگا و بە پێچەوانەوە زیاتر خستوانتە بەرچاو بۆی کە هەندێک جار پێویستە کە ئەم مناڵانە ئەوەندە تایبەت بن کە شانازیشیان پێوە بکرێت نەک ئەوەی کە بیشارنەوە ئەمەیان چۆن چۆن بوو بڕیارتان نا کە بەڵێ پێویستە کا کۆمەڵگەش ئەم مناڵانە ببینێت؟ بەڵێ وەڵایی ئەمە لە ڕێی ئینەوە بوو براکەی ڤیدیۆیەکی داگرت ئەم خۆی پێچابوو وتم ڕۆی بۆ کوێ ڕۆی وتی فەسەر ئەکەم ئەچم بۆ ئەڵمانیا لەگەڵ خوشکەی دوسێ جانتایان پێچابووەوە وەڵایی هەر وا ئیتر براکەی بە ئیعتیادی ڤیدۆکەی داگرت ئیتر جمهورێکی زۆری هەبوو. ئەو کاتە خەڵک قسەی ناخۆشی ناکرد چونکە سەرەتاش بوو. ناخۆشیان ناکرد بەس ئیستا کە تۆزێ ئاوا هینەکا یانی ڤیدۆ شت دائەگرێت و یان قسەی گاڵتاکە یان ئەڵێ عەشقەکەم یان بۆ گاڵتە و هینی خۆتانە قسە ئەکەن قسەی نەشیاوی پێ ئەکەن. چی ئەڵێن بۆ نمونە زیاتر ئەڵێن چی؟ یانی ئەڵێن ئەمە. ڕێی مەیەن یان مەیکەن بەم جۆرە. ئەڵێ ڕێگا مەدەن ئەم مناڵە وابێ و ئەمە وا فێری شایی ئەکەن فێری شت باشتری بکەن ئێ هیچ یانی غەڵەتێکی نەکردوە کە بڵێ جێی شەرمەزاری بێ بۆی. ڕاستەکەی دەست خۆش. چی بوو ئەڵێن بەتەما بوویتە بچی بۆ ئەڵمانیا؟ ئا. بۆ کوێ؟ بە بە ئەڵمانیا فەسەرەکەم. فەسەرەکەی؟ ئا. منیش بێم لەگەڵتا؟ ئا وەرە ناینەوە. ئەی ماڵەوە ئەی دایە. بەبێ بەبێ. ئەی بەس خۆم خۆ نەچین پێکەوە. ئەی لە شارەکان حەز لە چ شارێکە؟ خارج. خارج شاری ئەی سلێمانی و هەولێر. سلێمانی پێدەن بە ساقۆ بم. ئەی هەولێر ئەڵێ چی؟ نازانم وەڵا. هەولێر چی ئەڵێ؟ ئەدیکو. ئەدیکو. ئەی ئەی کەرکوک ئەڵێ چی؟ حەیاتم. حەیاتم. ئەنا حەیاتم. ئەی تۆ حەزەکەی لە کوێ بژی؟ لە کەرکوک ئەژیم. کەرکوک لێرە ئەژی؟ ئا. دڵیشت خۆشە؟ ئا دڵم زۆر خۆشە. ئەی چەند هەوادارە هەیە؟ زۆر. زۆر زۆر هەیە؟ باش. کاک پێشڕەو حەزەکەم تۆ بۆم باس بکەی ئینجا دوای ئەو کاردانەوەی ناخۆش هەیە بەڵام لە بەرامبەرا کاردانەوەی خۆش هەیە ئەتوانین بڵێین دەرکەوتنی ڕوویا بیرکردنەوەی نێو کۆمەڵگەی گۆڕی بە تایبەتی ئەو ماڵانەی کە منداڵی داون سیندرۆمیان هەیە؟ هەیە قسەی خراپەکە بەس باشەکەش زۆرە یانی ئەو خۆشەویستی خەڵک زیاترە یانی خۆشەویستنەوەی زیاترە لەوەی کە قسەی ناشرین بکرێ یا شتێک لە یانی لەبارەی ئەوەشەوە کە بیڵێم کە ڤیدیۆکانی بڵاو و خەڵک بینێتی چەندها عایلە هەیە یانی چەندها کەس نامەم بۆ نێرێ عەینەن وەک ئەم وان یانی ڤیدیۆی خۆیان بۆ نێرێ ڤیدیۆی مناڵەکانیان قسەی خۆشەکەن عەینەن ئێوەش وا وای لێهاتووە خەڵک نەیان شارێتەوە. ئەوە چیە کێ نازی نوزە بە چ پێکەنی؟ نانی ئاوا نانی عەقڵت. عەقڵم چیەتی؟ جوانە نەم پاکە. ئێ دە باشە وابزانم قسە. نەم پیسە خۆ خۆ پاکە. نا نا قسەی باشی کردوە. خۆ تۆ تاقەنی منێ. ئەی قوربانت. سێشەم. ئێ بە منیش ناڵێی چیت پێ وت؟ ئەچم ئەچم بۆ زانکۆ. ئەچی بۆ زانکۆ؟ زانکۆکەی لە کوێیە؟ لە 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 کەرکووکە. کەرکووک. باشە ئێوە دایما ئاوا شەڕەکەن پێکەوە؟ نا. ئەی. شەڕ ناکەن من ماچێکم. بەس ماچێکی خۆشت دەوێ؟ ئا ماچێکم. ئەی بۆ هەنێ جار من بینیومە لێی توڕابی؟ لێی توڕابم ئاخە ئاخە ئەو من توڕاکەم منیش ئەو توڕاکەم. من برای گەورەتم. نەخێر من خوشک گەورەم. تۆ قسەکەت غەڵەت. من غەڵەتە قسەکەم؟ من باشم لە تۆ قساکەم. ئاه تو باشتر قسە ئەکەی. ئاه من باشترم. ئەی قسەکانی ئەو بەدڵە؟ ئاه نازانم لە تۆ قسم کرد هەڵسم باشم قسم. تو قسەکەت باشە. باش بوو. تو باشی قسەت باشە. باشە زۆر ئینجا قسەکە. باشە باش باش ئێستا تۆ تۆ پرسیار لە کاکەو بکە پرسیاری لێ بکە با جواب باتەوە. ئەگەر ڤیدیۆ تازەکەی من و تۆ. ڤیدیۆ بۆ کوێ لە کوێ داینێم؟ غ بۆ فانەکانم. بۆ فانەکانت؟ ئا. ئیمڕۆ ڤیدیۆ تازەت بۆ بکەم. لەسەر چی ئەیکەن ڕۆیا ڤیدیۆکەتان؟ لە. دکتۆر. ئەی لەگە منیش شایکەن منیش تیابم. چی بۆ ئەو تایە بێ؟ ئەخا بە بدەبێ ئەخا ئەمە. ئەی من میوانم لە سلێمانیەوە هاتووم. ئەمن لە لە بە ساقە بم هاتووە. تخوا. بە ساقە بم. من بە ساقەی تۆ بم باش. ساقە ئەڕندەرە بۆ چکە سڵایە. سکری خۆی. باشە. بکرێ تێگەی. باشە پرسیارێک بۆچی لەگەڵ کامێرەمانەکەی منە هەر شەڕتە و هەر پێت ناخۆشە و ئەڵێی حەزم بە تۆ نیە بڕۆرەوە بۆ ماڵەوە. ئەخە من لەگەڵ ئەو کەڵاکەم. لەگەڵ ئەو قساکەی ئەو ناڵێ من ئەو ئەو کامێرەیە. ئەگا چیە؟ ئاژاوە چیە؟ بۆ چی کردو ئەمڕۆ چی کردو؟ پێکەن ئینجا. هەر پێکەنێ. پێکەنێ. بەخۆ لیەدەم هەر عاجزە ئێستا بۆ ڕێگەی بۆ سلێمانی. وەڵا. ئا بە ساقۆ بم کاکە محەمەد وانیە؟ کاکە محەمەد. ئێستا خۆشتە یان ڕقت لێیەتی؟ نا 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 نا. زۆر بوو زۆر بوو. زۆر بوو؟ زۆر بوو. باشە کاک پێشڕەو ئەمێ زیاتر باسی ڕویان بۆ بکەی لە ئێستا ژیانی ڕۆژانەی خەریکی چییە؟ و شتانە چییە کە گۆڕانکاری بەسەرا هاتووە لە ژیانێ؟ بەڵێ ئەوەی کە خەریکیت ڕۆژانە خەریکی موبایل یانی سێری فلیمەکە بە ئەنواع فلیمی تورکی بێ ئینگلیزی بێ یانی بە هەموو شێوەکان سێریەکە و متابعێک لەگەڵیانە قسەش دەکاتەوە یانی قسەکان ئێستا چەند وشەیە کۆری شەزانێ بەڕاست ئەدەی بۆم بڵێ ئەسم بە کۆری ئەمە چی ئەڵێی بە کۆری ئا سەرنگی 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 ئاوا ناڵێ یعنی خۆش ناڵێ ناڵێ خۆشت مەوێ خۆشمەوێ سەرنگی ئا سەرنگی ئێ ئەی ئەمە چییە من چی بۆسم منیش ئەیزانم ئەوە حەرەکەی تازەیە حەرەکەی خۆتە ئاهین تازەیە ئەی ئافەرم یەکەم بڕۆین یاڵا یاڵا بابا یاڵا یاڵا دەی گەو گەو ئەی چیەکە ئەی جلەکەت سەگاکە من بەسە خۆمە گۆڕم باشە باشە وانیە خۆتە گۆڕی؟ چیە خۆی ناکەم بەس جی کوردی و ناری کاکە سۆتە سۆر دێر. ئەم جارە زیاتر گرنگی بین بۆ بابەتەی social media بەکارهێنانی social media لەلایەن مناڵۆ خۆت زانین شتێکی زۆر باش نییە بەڵام ئەمە وای کردو زۆرترین ڕەخنەکانیش بۆ تۆ بێت بۆی کە بڵێن تۆ فێری ئەەکەی تۆ مناڵە بەکارەهێنی پارەی پێ پەیاکەی یان ئەم قسانە ئەبیسترێتەوە زۆر جار ئەمێ تۆ بۆم ڕوون بکەیتەوە ئەم بابەتە چۆنە ڕاستێکی. لەو بابەتەی کە زۆر ئەوترێ منش گوێم لێ بوو ئەڵێ کە پارەی پێ پەیاک نازم بەس پێویستم بەوە نییە یعنی یعنی ئێمە وەک خانوادەی نیمان پێویستمان بە پارە بێ شتێ یعنی کە هەموو شتێ بەردەستە یعنی کە کەم و کوڕێ شتێکش بێ ئەوە یعنی وام لێ ناکات مەسەلەن وا بکەم پارە بەو شتە پەیا بکەم. ئێستا زۆر بیدایەت چەند live ێکم بۆی کردووە لە تیکتۆک بۆ خۆشی خۆی بوو ینی لەگەڵ خەڵکا قسەیە کرد و تێکەڵە بوو خەڵک کامیرەیە نارداینن لە تیکتۆکەوە دوێتیان لەگەڵیا کرد دەڕام کرد چکە زۆر قسەی نەشیاوە هات یعنی لەو بابەتەوە ئەمە وایە بۆ بۆ فێرەکرێ کە هەنێ ڤیددیۆشی کە دانێڵێ فێرەکرێ نا بەڵام ئۆفەری ڕیکلام کردن و ئەم شتانەشی بۆ هاتۆتە پێش پێم وایە هاتۆتە پێش ڕام گردووە ڕام گردووە هیچ ڕێکلامێکم بۆی نەکردووە یعنی لە چەند شوێنی بەناوبانگ پێویست ناکە ینی ناوی شوێنەکان بێنم هاتووە بەس من ڕام گردووە چکە بۆی ئیسە خەڵکرێت ئا بۆ پارەیەتی نا من پێویستم بۆ نییە نە من پێویستم پێ نەوش پێویستی پێ نییە چونکە هەموو شتێکی لەبەردەست لەخوا بەزیا بێت لە نێو خێزانەکەتانە هەم خێزانی دایبابیشت ئەوان هیچ منداڵێکی دیکەی Down syndrome هەیە؟ نا. تاکە مناڵ خانەوادەکەمان ئا بەس باش ئەزمونێکتان نەبوو لەوەی کە چۆن بتوان مامەڵەی لەگەڵاکەن بە تایبەتی لە بابەتی سەرەتا سەرەتایەکان ئەوە بوو خۆزانی کە مناڵ مەسەر کە تازە لە دایک بوو خەڵکە هات کە سێریە کرد یان هەر شێوەی دەمچاو خۆی گوڕاکە ئەمی بینی وەک بڵێ ئەویست شتێ بڵێت یا مەسن هەر بەدەمچای مانزانی کە وەک بڵێ گاڵتە جاریە لە دڵیایەت یا لە قسەیەکە ئەوێ بیکا بەرامبەرم بەس زۆر بە ئاسایی وەرمان گرت ڕاستە پێمان ناخۆش بوو بەس قسەکەم تەواو نەکەم؟ ما قسەکەی تەواو کە بەس ئا، ئە، هیچ کێشەیەکمان لەوەیا نەبوو ینی کە خەڵک بەو چاوە سێریکە یا بە گاڵتەجاریەوە نا بەس لە ناخۆ پێمان ناخۆش بوو ینی شتەکە. وەک بڵێ هەر ناخۆشە کە تو مناڵێکە فریشتەیە بەڕاستی. ئیتر لەگەڵ خۆمان ڕاهێنا نەمانێشت ئەمش بشارێتەوە یعنی نەمان شاردەوە و ڕاستە بیدایە لە ماڵەوە بە تەنها بوو یعنی حەزی ناکرد لەگەڵ کەسا. هیچ نەتان بردۆتە سەنتەری ڕاهێنانی تایبەت شوێنێکی تایبەت؟ نەمان بردووە بە هیچ شێوەیەک. خۆی بە زیرەکی خۆی یعنی یەواش یەواش لەگەڵی هەوڵمان داوە فێرمان کردووە گەشتێتە ئەم مستەوایە. قسەزانە و زۆر تەرکیزی بەهێزە ئەونەی من تێبینیم کردووە ئەمڕۆ کەسێک لە لایەکەوە شتێکی تر ئەڵێ یەکسەر لە مەبەستی پشتی قسەکە شتێکە کە ئەڵێ چی. یعنی مەسەلەن ڕەخنەش ئەگرێت زۆر. زۆریش ئەو شتە بۆ وایە پێکەنی. کامێرەمانەکە پێکەنێ بڵێ ئیش ئاوا ناگرێ کاکە. ئەبێ ئیش ئاوا بێ؟ نا نابێ. دە پێی بڵێ دەی. کاکە نابێ نا. نابێ کاکە. تەواو؟ تێک. ئاها تێک لێ. بەڵێ. ئا ئێستا ئەوە ئەو قسەی کرد فێرکردن نەبوو خۆ ئاگات لێ بوو. ئیتر یعنی بەو شێوەیە هێنامە ناو کۆمەڵگا من خۆم کە ئەوەم بۆی کرد زانیم وتم خۆشەویستی هەیە قسەی جوان هەیە ڕەخنەش هەیە. خوێندکاری زانکۆشی ببورە خوێندکاری زانکۆ من نا من چیام بۆ هێناوە ئەوە چیە هاتووە چیام بۆ هێناوە ئەوە چیە سوشیە سوشیەوە دەخۆش بە عەرەبی بڵێ شکرا باشە کاک پێشڕەو ئەو شتانەی کە زۆر ناخۆش بوو بەسەرتانە هاتبێت لە ژیانتانە بە تایبەتی بۆ بارودۆخی ڕوویا چ شتێک زۆر ناخۆش بکە لە بیر نەکرێتەوە زۆر شت هەبوو کەوای کرد ینی هەر خانەوادەکە بە هەمووی ینی مەسن خەمناک بێ کە لە دەستدانی کەسێکی ئازیز خۆمان بوو بەس ڕوویە وای نەکرد مەمەسن ئەو خەمە بمێنێ بۆتە چۆنەڵی ئەها کەسێک هەیە دایم لە ماڵێکە جێوی هەمووی خۆشە بەڵێ بەڵێ ئەمەم کەسێ ئەیسا لە ماڵۆش مەسەن ئەگەر هەر کێشەیەک شەوێ یا مەسەن هەر شتێکە بێ هەر ناخۆشیەک لە دەستدانی کەسێک بێت کە ئەم ئەم بە تەبیعەتی خۆی تەسەرفەکە ینی ڕاست ئەبینێ شتەکە وایە یان ئەبینێ و کەسە ئەو نەماوە لە دەستی داوە بەس لە قسەی خۆش خۆی ناکەوێ ینی هەوڵەدا هەر قسەی خۆی بکات هەمووی خاتە پێکەنینەوە. هەندێک دەستەواژە بەکارەهێنێ وەکو ئەوانەی کە ئەڵێ بۆ من ئەمەوێ شوو بکەم ئەوە هەندێک لەوانە هەندێک جار مستەڵەحی جنێو بەکاربێنێت ئێوە لەگەڵ ئەمەیان چۆن مامەڵاکەن بەس پێش ئەوەی ئەمە بڵێ ئەمێ ئاماژە بۆ شتە بکەم لە جیهانام شتە هەیە ئەنێ و کەسانی کە نەخۆشی داون سیندرۆمیان هەیە تەنانەت پرۆسی هاوسەرگیریان بۆ ڕێکەخەن تەنانەت زۆر شت هەیە بۆیان ئەکرێ لە بەرەوەی ئەمانە کەسانێکی تایبەتن لە نێوەم ژیانە و پێویستیان بۆیە کە زۆرترین خۆشیان پێ ببەخشرێت. ئەمەی بزانم ئێوە تا چەندێک توانیوتانە ئەم هۆشیاریە لەگەڵ ڤیدیۆکانی ڕویایە بە خەڵک بگەیەنن کە بەڵێ ئەکرێت ئاسایی بێ بەلامانەوە ئەگەر مناڵێکە بەبێ ئەوەی ئێمە فێری بکەین ڕەنگە لە دەرەوە گوێی لێ بووبێ زۆر جار مناڵێک کە داون سیندرۆمیشی نییە جنێوەدا زۆر جار ئەم شتانەش هەیە ئێوە چۆن توانیتان ئەمە ڕێک بخەنەوە؟ کە لەسەر ئەو بابەتەی کە مەسەن باسی شوکرنەکەی سەکە خۆت وت زۆر ئەبینین مەسەن وەکو ئەم وایە زەواجیان کردووە بالفعل هیچ کێشەی نەبووە چەنها هەیە من ینی من ئەزانم کەسێک ئەناسم ینی گەیشتە ینی ئەو مەرحلەی بگاتە زانکۆش خوێنیوێتی و سەرکەوتوو بووە بەس کە ئەم باس ئەوە کە مەسن باسی شو ئەمانە ئەگەر بەعام خەڵک سێر کات زۆربیان حەزیان بەو بەو وشەیە هەیە یا بۆ قسەیە هەیە چەندها جار لە ڤیدیۆکان شیاڵێت من بۆ خۆشی واڵێم بەس ئەنا کە بێیتە بارەی ئەوەی مەسەن هەر کەسێ ببینێ مەسەن لە دڵیا شیرین بێت ئەڵێ عەشقەکەم خۆشەویستمە. سە من عەشقەکەی تۆم؟ ئا. منە خۆشەوێ؟ ئا. بەس شوو نەکەی باش؟ ناکەم. دەی با ڕێ بکەین شوو نەکەی جارێ. کەی گەورە بووی ئینجا باش؟ باش. بوویتە چەند ساڵ؟ 16 ساڵ. ئای گە بوویتە چەند ساڵ ئینجا شوو ئەکەی؟ 15 ساڵ. وا نەگەڕێیتە دواوە بڕۆیتە پێشەوە. پێشەوە. 25. ئا 25 پێشەوە. دەی باشە دەست خۆش فەرموو کلیپەکە بخۆ. وەڵا خانەکانە ئەمڕۆ من کێ من؟ خانەکەم بۆ پاسا هاتن نان بخۆن. چیم پیشانەی ئەمڕۆ لێرە؟ ئەمڕۆ لێرە چی پێ پیشانەی؟ نانم خوادا کەریب خواردمان نان. ئێزەک ساخ ئەڕۆینەوە. ڕۆی حەزەکەی گە گەورە بی ببی بە چی؟ دختۆرە. دختۆرە بۆ؟ ئەخە حەزەکەم بۆ خۆم. یارمەتی خەڵک بیت و ئیشی باش بکەی وەنیە؟ لە ماڵەوە زۆر نەرمونیان و لەسەر خۆ و چۆن بڵێ عاتفیە وایە؟ ئا زۆر. چۆن چۆنی بۆم باس کە. یانی هەر کەسێ ببینم دڵی تەنگ بێ یا لە ماڵەوە مەسەن خوشکە بچکەم بگیرێ یا هەر کەسێ لە ماڵەوە بۆ گاڵتینێکی لەگا ڕاکات باوش لێدا بە قوربانت بم مەگیرە لە دەورت گەڕێم ئەڵێ چی؟ ڕۆت گەڕم بەندە مەگیرە. بەس کێشەیەکی ڕەسمەک بەجا بە چی ئەگرێ؟ بە چی ئەگری ڕەسم؟ بە پارە. بۆچی؟ باشە بە چەند؟ نابێ بە چەند ئەگری؟ بۆ 2000. 2000 بۆ ڕەسمێ؟ ئەی وایە. نابێ و نییە ماتی بە بەلاش ڕەسم تەگرین. بێنە دوو سەر مامەرە دەی دەی. جەڵتە ئەم جەڵتە جوان ئەم جەڵتە جوانەشی هەیە. ئەی دەی 2000 مان بەرێ. بەتاڵە. ئێ بەس ویستە بینیم پڕی بوو. ناگرین. نابێ ئەم جارە من و من و کاک پێشڕەو ئەڕۆین ناڵین ڕەسمێ بگرین لە بەرۆی تۆ پارە لە خەڵکە سەنی مش پارە و لێسن. بە قەرزە بێ؟ دەی باش بە قەرز دای. باشە کاک پێشڕەو داواکاریتان چییە لە خەڵک سەبارەت بە بیرکردنەوە بەرامبەر بۆ کەسانی کە داون سیندرۆمیان هەیە و دووەم خێزانەکان؟ بە تایبەت دەبێ مامەڵێکی جیاواز بێت دوور لە هەموو شتێ یانی ڕێی ئەوەی بدەیت کە بتوانێت تێکەڵ کۆمەڵگا بێ یان بتوانێت ئەو شەرمە لە دڵیان نەمێنێ زۆر کەسێ یان بە شتێکی عیب بێزانێ گەرم ئەم ئەم جۆرانە دەرکەوێ یاخود قسە لەگەڵ خەڵکی بکە بەوەی دانا کە خەڵک گاڵتەی پێکە نە ڕاستە خەڵک هەنەجار بە چاوێک کەمۆ سێریانەکات بەس تو وای لێ بکە کە پێشکەوتوو بێ لەوە ینی ئەوە نەبێ کە خۆی شتێک لە دڵیا بێ مەسەن شکانێکە هەبێ لە لە دڵێ یا لە دەروونیا وای لێ بکات کە حەز نەکات لەگەڵ کەسا قسە بکە نا ئەو زۆر غەڵەتە. پلان و پڕۆژەتان چیە بۆ داهاتوو ئەتانەوێ لە بوارێکا خۆی بدۆزێتەوە وەکو هەر کەسێکی تر یاخود چۆن؟ ئێستا وەک لەم کاتەیە یعنی هیچ شتێک نییە مەسەن دانرابێ بەس لە داهاتوە لەوەیە چەند کاری باش و یعنی بۆ یارمەتیدانی زۆر کەس زۆر خەڵک و وا بکەین ینی ئەو شوێنانەشی کە ئەلەم جۆرانەی هەیە یعنی ئیشیان بۆ بکرێ و بۆ هەر کەسێ خاوەن پێداویستیە ڕویا پرۆژەی هەیە بۆ ڕویا عفوان ڕوا ڕویا تۆ پلانە چییە بۆ داهاتوو حەزەکەی لە داهاتوە چی بکەیت و چۆن هاوکاری مناڵانی تر بکەیت کە وەکو خۆتن وەکو خۆ جوان مەبەستمەوەی ئەوە خۆم جوانم ئێ تۆ خۆ هەر جوانی بەس حەزەکەی چۆن هاوکاری مناڵەکانی تریش چۆن بکەیت یارمەتیان بدەیت؟ نازانم تۆ بەڵێ تۆ بەڵێ. نە ئەڵێ چی ئەکەی بۆ ئەو خەڵکەی مەسەلەن ئا کەسێک کە وەکو تۆ گوناح شەرم ئەکەن پێویستی بە پێویستی بە نابێ هاوکاری بێت شەرم چی بکەن. بۆ بکەی؟ نابێ شەرم بکەن بە قسەکەن ئێ نابێ وا. باسێ ئێستا لێرەوە چی بە هەوادارەکان تەڵێ؟ چای ماچەکەم. ئێ لێو پێیان بڵێ. چای ماچەکەم. چیتر؟ چای ماچەکەم تەواو. هەر چای ماچەکەی تو تەواو؟ ئەی قسەی تریان بۆ ناکەی بۆ فانەکانت؟ بۆ بۆ فانەکانم من فانەکانم خۆشەوەیە زۆر زۆر تا عەسمان زۆر زۆر. ئەی باشە دڵت لە کێ شکا ئەو ڕۆژە؟ چیان پێت وتبوو کە قسەیان پێت کرد؟ من دڵمەیانم بۆی. ئەو قسەت پێ بکات و دڵی بۆ بنێرە. دڵ. باشە ئافەرم دەست خۆش زۆر سوپاست دەکەم کاک پێشڕەو. سوپاس ڕویا خان زۆر خۆشحاڵ بووم. با پێکەوە خواحافیزی لە بینەرەکانمان بکەین باشە؟ دەی پێیان بڵێ خواحافیز. خواحافیز. تا بەرنامەیەکی تری پەیبەر. ئێ. دەی بیڵێ. دەی ئەوەی من وتم بیڵێ بڵێ تا بەرنامەیەکی تری پەیبەر. پەیبەر. بەخواتان نەسپێرم. چاوتان ماچەکەم. چاوتان ماچەکەم. کاتێکی خۆش. بڕۆین؟ خۆش. بەڵێ بۆ ماڵەوە گۆ. گۆ. گۆ.